سەرسەختی ئەی خۆش نەشەی شەوانم بۆ ئەوەندە سەرسەختی ئەی خۆش نەشەی شەوانم بێ تۆی سەختە ئەمشەو هەر بە هیوای نوانم دەسە ئازیز ڕێگەم دە بۆ ساتێکیش بێ گوڵم لە باوەشتا تێر بنوم جەستەم گەرم بێتەوە لە باوەشتا تێر بنوم جەستەم گەرم بێتەوە جەستەم گەرم بێتەوە. عەشقی دڵی بێنەوە سۆمەی دیدە و چاوانم عەشقی دڵی بێنەوە سۆمەی دیدە و چاوانم بمە چیلیوم سڕکە تەنیا هیوای ژیانم دەسە ئازیز ڕێگەم دا بۆ ساتێکیش بێڵم لە باوەشتا تێر بنووم جەستەم گەرم بێتەوە لە باوەشتا تێر بنووم جەستەم گەرم بێتەوە جەستەم گەرم بێتەوە هەموو شەو تا بەیانی بە خەیاڵی تۆ ئەنووم هەموو شەو تا بەیانی بە خەیاڵی تۆ ئەنووم چاوم هەر لە ڕێگایە چاوم هەر لە ڕێگایە وێنەکەت لە لێو دەسوو ئاخ وێنەکەت لە لێو دەسوو وێنەکەت لە لێو دەسوو. دەستخۆش کاک هێوەر بەڕاستی دیارە وەکو لە سەرەتا باست کرد پرۆڤەیەکی باشتان کردبوو باشترین خاڵ لای من ئەوێ ئینسجامێکی باش تێ لەگە گروپی مۆسیقا دەستپێکردنی گۆرانیەکە تەواو نەبوو یەکسەر داخل نەبووی یەکەم وشە گوێمان لێ نەبوو بە سەرکەوتنەکان زۆر جوان بوو لە ناکاو دەهاتی قرارەکان قرارەکانیش لەگە جوابەکان یەکتریان نەگرتەوە زۆر جوان بوو ئەداکردنت زۆر باش بوو دەربرینی پەی باش بوو دووبارە شێکەمەوە ستاند لەسەر شانۆ ئینسنجابت لەگەل گروپی مۆسیقا زۆر ڕێک بوو ئیقاعیش بە شێوەیەکی گشتی باش بوو هیوادارم سەر بکەویت دەستخۆشت لێکم. سپاس کاک هیوار دەنگێ تۆ خۆشە بەڕاستی لێ طبقە بەرزە سەر دەنگێ تۆ بڕای من طبقەی هەری بەرز حەسیام زعیف بوو و طبقەی ئێ لە خوارێ ژی زیێدە لە خوارێ بوو بۆ دەنگێ تە ڕای من هەر گۆرانیکی خۆشیکە یا کاک هەلکەوت بەس دە گۆرانیکی دی اختیار بکرا باشترت بوو بۆت وا تەسەور دکەم و مەدخەل ژی وا ماستەش تر گوت دەرباز بووی غەڵەت دەر یعنی مە نەبیست لەفز باشە حزورەتە سەر مەسرح زۆر باشە رتم تە غەڵەتیتنە سپاس بۆت. مامۆستا خەتاب فەرموو. دەست خۆشیت لێ دکەم کاک هێوەر دیتنا من وەک بۆچونەکە تایبەت دەنگێکی زۆر زۆر جوان و نەرم تێ هەی وەکی بەرین نکەمە گوتی پێڕابوونا پەیڤان دیسان پەیڤ دیار بوون ریتم تا داویە سترانێ تشە کۆنترۆل سەر بکەی سەلیقە دیتنا من جارێکە دو جارە سەردا چووی پێڕابوونا دەنگی خاڵەکە زۆر زۆر یا گرنگە دەفتە زۆر جوانی تو ئەدای سترانێ دادکەی هەڵبژاردنە سترانێ دیتنا من باش بوو نەخراو بوو هیویدارم سەرکەفتی بی دەستخۆشیت لێ دەکەم. ئەمن دەمێم لێی بپرسم بەیانیان وەختی هەڵدەستیەوە لە خەوێ هەروا پێدەکەنی؟ لە خەویش پێدەکەنم. لە خەویش پێدەکەنی؟ چونکە دەو بە پێکەنینە کە ئینسانی دەو بە پێکەنین بی بەیانیان زوو هەڵستی زۆر باشە ڕۆژەکەی هەموو خێر دەبی لە حەرەکات زۆر جوان ئەمڕۆ تەمەنای خێری بۆکەی نا تەبعەن کورتە مەنا خێری بۆ دەکەم کوڕەکی جوان وەها ڕاوەستی لەسەر شانۆی. ئێ گەر ئەمڕۆ سەر نەکەوت. خەتاکەی نیم بەسری تۆدا. قەیناکە جارە چری خۆی تەجروبە دەکا دنیا دوور و درێژە ئینسانەگە یەک جار فەشەل بی قەیناکە ئەبەد نەترسێ ها ئەمن بەڕایی من وەلو قسەی دەکەم چار ساڵی تر یعنی حساب بکە دەبیە یەکەمین گۆرانی بێژ نە لە کوردستانیش لە دەرەوەش چونکە حرەکاتت لەسەر شانۆی بەڕێز ڕاوە دەستی چونکە هەند هەموو بەس حرەکەتەکە جوانە بۆ لەگەڵ ئیقاع پرچت دم و چاوت ئێستا داکت دڵی خۆش دەبی دەڵێ کوڕم جوانە وەنیە سەر ئەگە بۆ سوپەرستار دوێتێکی لەگەڵ ئەڵێی؟ ئا دەگەڵی دەڵێم. زۆر باشە کاک هێوەر دەنگت خۆش ئافەرم زۆر بە نەرمی گۆرانیەکەت وت زۆر بە باشی وتت وەکو مامۆستایان ئاماژەیان بە هەندێک خاڵدا من نامەوێت تکراری کەمەوە بەس لە بەشی دووەمی لەحنەکان سەرکەوتنەکانی لەحنیان تەواو نەدەوت بەڵام هەرەوەندە توانی ئامادەیکەی بە شێوەیەکی گشتی باش بوو لە ئیقاع باش بوویت نەرمی دەنگت خاڵێکی زۆر گرنگە لە لای من زۆر خۆشە سەرکەوتوو زۆر سپاس.